سڵاوتان لێبێ بەزان خۆشەویستان، خۆشحاڵم کە لەوانەیەکی تازەی Adobe After Effects لە خزمەت ئێوەی بەڕێز و زێدە خۆشەویستدام. پێشەکی داوای لێبوردن دەکەم کە ئەو ماوەیە بەهۆی سەرقاڵبوو بە هەندێک کاری تایبەتی و شەخسی و ئەو بین و بەردانەی زەمانە لەگەڵ ئێوە دابڕاوم لە چەند وانەیەکدا، یانی لە چەند ڕۆژێکدا کە وەکو پێویست لە خزمەتی ئێوە نەبوویمە. زۆر سوپاسی ئەو هاوڕێ خۆشەویستەمان دەکەین کە فێرخوازێکی ئێمەیە، لە ئەحواڵی ئێمەی پرسیە گوتنەوە خوانەخواستە شتێکت بەسەر هاتبێ، لێرەوە سوپاسی دەکەین. نەخێر هەموو شتێک باشە ئیشاڵڵا ئێوەش هەر لە باشی و خۆشی و وە هەروەها لە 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 شادیدا دەبن. جا ئازیزان خۆشەویستان با وانەی ئەمڕۆمان دینە سەر دیدی دیدگەیەکی تر، گۆشە نیگایەکی تری Adobe After Effects هەر لە بواری 3D دا، ئەویش دێنە سەر multi view. ئایا چۆن بتوانین سوود لە multi view وەگرین کاتێک ئێمە خەریکی 3D مریدین؟ با بۆ بە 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 بۆ ئەم مەبەستە یەکسەر بچینە چێن دەرێ لە لێرە چی ئەوڕۆ تەڕناشی دەکا. لێرە چنێ بکەینەوە Control Y لێ بدەن لەسەر کیبۆرد، با سۆیڵ دەک نوێ بکەینەوە، سۆیڵ دەک و وەروە قیاسەکەیمان قیاس بێت و با ئەمە بنووسین wall. لە وانەی ڕابردوو عەردمان دروست کرد، ئەم جارە نۆرەی چییە؟ دیوارە، دەرکە و پەنجەرەش عایدی حەدادە. ئێستا ئێمە layer ێکی نوێمان دروست کرد بە ناوی wall، wall، بەڵام لە نێو screen دا ئەگەر سەیرێکی ئەم screen ە ڕەش و تاریکەی ئێرە بکەن جگە لە عەردێکە هیچی تر نابینین، ئەمەش هۆکارەکەی ئاسانە لەبەر ئەوەی بەڕێزت ئێستا تۆ لە دنیای 3D دای مستەر 3D پێویستە تۆ 3D یەکە active بکەیت تاوەکو لە نێو شاشە نیشانت بدا. زۆر okay، ئێمە ئێستا 3D یەکەی خۆمان active کرد. کاتێک کەوا 3D یەکەمان active کرد ئینجا یەکسەر بە دیار کەوت کە ئێستا ئێمە عەردێکمان هەیە لەو گۆڕە کەوتووە و دیوارێکیش ڕاوەستاوە بە ئەمری ئەم خودایە. جا ئازیزان خۆشەویستان با custom view ەکان بگۆڕین. ئەها بەم شێوەیە لەم لایە دیارە و هەروە باوەڕوە دووبارە هەروە ئەلێرەش بەم شێوەیە دیارە. ئەمە custom view فەرقی هەیە لەگەڵ multi view. لە front یش وەروەکو دەبین ئەم هێلە دیوارەکەمانە و نە ئەمە عەردەکەی پێشترێک ئەوها ڕاستمان کرد و ئەوەی تریش بریتە لە دیوارەکە. با دووبارە بیکەینەوە custom کە custom view بەم شێوێ. ئابا ڕەنگەکەی بگۆڕین. چۆنی ڕەنگی layer بگۆڕن؟ layer ی soil دێینە بەشی layer، لێ دەچینە چن دێرێ soil دێ setting، لەسەر کیبۆردیش Control Shift Y دادەگری، بەخۆی بە Control Y دروست دەبی، بە Shift ەکەش لە بۆ editing ە. با ڕەنگەکەی بگۆڕین بیکەینە شینێکی تر یان ڕەنگێکی تر یان جۆرێکی تر. ڕاستەخۆ نیشان دەدا، باشە ڕاستەخۆش نیشانمان دەداتن. با بەو شێوەیە بێ. زۆر okay، لێرەش okay. ئێستا هەروەکو ئێوە لەم گۆشە نیگایە دەبین کەم و کورتیەکێ، ناتەواویەکێ، نابەجێیەکەیە، کارێکی نابەجێ. با بچینە custom view one، بەم شێوە سەیریکەن. ئێستا هەروەکو ئێوە بەرز و خزێ خۆش دەبینن ئێستا ئێمە ئەم سەهمانە ئیسیفادە و بینۆ بەردەکەی بۆ ئەمەیە. ئێستا برین لە ڕێی selection tool بتوانین ڕێکی خەین. با ئێستا بڵێین هەریگرین، هەڵیگرین، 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 بچین perfect ی کەین بە جوانی بە شێوەیەکی ڕێک وەکو دیوارێکی چاک و باش بنیاندراو لەلایەن وەستایەکی کارەما دابێن. ئێستا ئێوە هەروەکو دەیبینن ئێستا ئەم دیوارەمان لە شوێنی خۆی داناوە لەم گۆشە نیگایەوە، بەڵام ئەگەر بچین لە گۆشە نیگای تر سەیری بکەین لەم لایەنە بچین بۆ 3 لەم لاشتەوە با بینە سەر left، بەم شێوەیە دەیبینن لێروکانە ناتەواویەکەیە تۆزێک هاتۆتە خوارەوە. با لە لای تریش سەیری بکەین لە لای back ەوە هەروەکو دەبین بە تەواوەتی perfect نەبووە و هەروەها لەم لایەش لای right یش دەبینن ئەلێرە زیادەیەک هەیە و هەروەها لە bottom یش چویتە بن ئەوەکەی بۆیە دیار نییە بۆن بن سەقفەکەی. بابیکەینەوە custom view سیرا بگرین لەسەر لە چێندە لەسەر کیبۆر یەکسەر دەیکەینە چێ کامیرا لەوێندە دەتوانین بچین بیکەینە orbit یان دووبارە سیرا بگرین. ئەمجارە بۆ ئەم نەوعەیان با بیکەینە ئەمە چییە؟ ئەمە جۆری orbit ە. ئەگەر ینی هەر C کاتێک لەسەر کیبۆرد C داگر دەبتە کامیرا و دووبارە سیرا بگریەوە نوعیەتی کامیرەکەی دەگۆڕی، نوعیەتی کامیرەکەی دەگۆڕیتن. بۆ نمونە دووبارە C داگرتۆ دەبێتە orbit. ئێستا با ئێمە گۆشە نیگایەکانمان بگوازینەوە سیرکەین لە شوێنی تر. هەروەکو دەیبینن ئەمە بۆ چییە؟ بۆ وردیە، بۆ بە وردی بیبینی کە بزانن چۆن چۆنی ئەم دیوارە دانیشتووە تا ڕادەیەکی زۆر باشە، بەڵام ئەگەر زیاتر ئێمە. بیکەینە چێ بیکەینە zoom ەکە سەرنجی بدەینێ بیکەینەوە V لەسەر ئەو sorry بیکەینەوە V نا هەرێ C داگرینەوە بە zoom ی کەین ئینجا C بچین لە ژێرەوە لە لایەکی تر لای تەنیشت و ئەوانە سەیری بکەین. ئەها گۆشە نیگای دەگۆڕی چونچێت و هەر وەکو دەیبینن زۆر بە تەواوەتی دانە بە یان دانەنیشتیە بە fit ی بە دەرەجەیەکی تەواو دانەنیشت ئێمە چۆن بتوانین بە دەرەجەیەکی دایبنێن یعنی خاڵی بەرزی و نزمی هاتنە دەر و دەرچوونی zero بی zero. و هەروەکو دەیبینن تاو perfect نەبوو بۆ مەبەستە دەمانەوێت perfect ی بکەین بە وەکو جارانی لێ بکەینەوە کە یەکەم جار کە soil ەکەمان دروست کرد control Z لێ بدەین اینجا بگەڕینەوە بەشی view لەوێندەرە بچینە top view هەروەکو دەبینن ئەمە ئەمە بکەینە V ماوسیش بکەینە V دەتوانین چ بکەین Z ەکەی ببینەوە پاش ینی بیبین لەسەر ڕوخەکە دایبنین لێرەش دەتوانین لە بەشی view view ێکی گەورەتریان بچووکتری بدەیتێ ئێستا گەر گەورە بوو بچووکیکەوە با بە تەواتی لێ دیار بێ بیکە 25 برین ئینجا Z ەکە کلیکە ئەها بەم شێوەی بە perfect تۆ دەیبەیتە بەشی کۆتایی داگەنی با تۆزێکی تر zoom ی کەین وەبی لێمان وازح بی هاندا بگرین بە space دەبتە هاند ئێستا بەم شێوەیە بردمان دامان نا و هەروەها بیکەینەوە چێ بیکەینەوە custom view هەروەکو دەیبینن ئێستا ئێوەی زرا زوو خۆشەویست لە بۆ کشانەوە بە تەواوەتی ئێمە کشاندیتمانەوە کێشەیەکی ئەوتۆ نییە کە شایانی باس و لێکۆڵینەوە بێ بۆیە ئەم جارە ئیش لەسەر Y ەکەی دەکەین لە لای واش بەرزی دەکەینەوە تەواو بەرزی دەکەینەوە وەکو کشانەوە کێشەی نەماوە کێشەی بەرزکردنەوەمان هەبوو ئەویشمان بەرز کردەوە ئینجا دەکەینەوە کامیرا هەڵی بسوڕێنین و بیهینین و بیبین ینی تا ڕادەیەکی زۆر تا ڕادەیەکی زۆر چاک شوێنی خۆی گرتووە بەرد لە شوێنی خۆی سەنگینە بەقەدرە پڕقەدرە و هێشتان ئێمەش ئەتوانین زیاتر و زیاتر بتوانین بە perfect ی بەبێ هەبوونی هیچ گەورە و بچووکیەک ئیشەکەی خۆمان ئەنجام بدەین چۆن چۆنی. جا ئازیزان خۆشەویستان باسی با multi view ەکەش بکەین با ئێستا ئەمە کامیرەکە بکەینە چێ C دا بگرین بیکەینە zoom گەر zoom ێک بکەین و هەروەها بە هاند space داگرە دەبتە هاند سیرکەین لەگەر ئەوەی پە perfect ی داماناو بەڵام gap ێک هەیە با بگەڕینەوە زۆر ڕۆی زۆر ڕۆی بۆشاییەک هەیە لێرە وەکو دەبینن بۆشاییەک هەیە لە مەوزوعەکەدا ئەگەر سەیرێکی بکەین بە تەواوەتی دەبینن zoom تری کەینەوە چەندی C دابگریت نوعیەتەکانی کامیرا دەگۆڕی خۆگر خامۆش لەوتەکانی خۆگر خامۆش پێویست ناکە بینوسنەوە زۆر ئاسانە جا ئێستا ئێوە بینیتان ئەم gap ە هەیە ئەلێرە بە شێوەیەک لە شێوەکان gap ێکەیە بۆیە جۆرێکی تر لە view مان هەیە لە دنیای کامیرەدا کە زۆر زۆر گرینگە لە دنیای 3D دا زۆر زۆر گرینگە کە ئێمە بیزانین ئەویش پیشاندانی چەند جۆرێکی نیشاندانە نمونە لە دوو گۆشە نیگاوە ئێمە بتوانین لەیەک کاتدا سەیری بکەین ئەویش view horizontal بە دوو view horizontal ی سەیری بکەین بەم شێوەیە کامیرا دەبێتە شاشە دەبێتە دوو بەش view یەکەم و و هەروەها view ی دووەم تۆ گواستۆ بۆ هەر کام لا ئەمە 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 ئەم چوارگۆشە هێلانە یعنی ئێستا تۆ کار لەم view دەکەی وەرە ئێرە ڕووی لەم لایە کرد یعنی ئێستا تۆ لەم گۆشەنی لە باتی ئەوەی تۆ بچی لێرەکان با ئێستا بیکەین یەک view لێرە بیکەی left لێرە بیکەیە top لێرە بیکەیتە right ئەمانە لە شوێنی خۆی هەر هەمیان کارت پێی دەبێت بەڵام ئاسانکاری تری کردیە After Effect ی زەخامەت دەتوانی لە یەک کاتدا لە چەند گۆشە نیگایەک سەیری بێت لێروکانە یەک گۆشە نیگا دەدات لە یەک گۆشە نیگا یان لە custom یش یەک گۆشە نیگایە هەر هەموو وەزعیەتەکان چیە یەک گۆشە نیگاییە یانی یەک گۆشە یەک گۆشەییە یەک گۆشە یەک گۆشەیی تۆ سەیری وەزعیەتەکان دەکەی بەڵام ئەگەر تۆ ئەگەر تۆ بڵێن بچیت لە بۆ ئێرە لە بۆ view دەتانی لە دوو گۆشە نیگا سەیری بکەی ئێستا ئەمە لە top ە و هەروە ئەمەشیان custom view ە. یعنی ئێستا ئێرە دەتوانین ئەم custom view ی ئێرە بکەیتە left، لە left ەوە نیشان بدە، یان بیکەیتە back، لە پشتەوە نیشان بدە. یعنی ئێستا تو دوو view ت هەیە لە دوو گوش لە دوو angle، لە دوو ناوچە دەتوانین سی دەتوانی بیکەی four ناوچە، four view، یعنی لە هەر چوار لایەکەی کەوە لێروکانە برین هەمانە یەک دوو ئەوە هەم نیە ببورن ئەما برین front left top back right، لە چوار گۆشە نیگاوە ئەرە ئەوە top ە ئەوە front ە ئەوە لە پێشە ئەمە back ە پشتەوەیتی ئەمە right ە. دەتوانی سەیری وەزعیەتی لێرەکە وەزعیەتی 3D ەکەت بکەی، یعنی گۆشە نیگایەکان زۆر زۆر جیاوازن. ئەمە top ەکەیە یعنی یەکێکیان بارز دەکاتن یەکێکیان یعنی خیاراتی زۆر زۆری داوە. ئێمە لە کاتی ئیشکردندا پێویستمان پێی دەبێ سوود و قانزازەکانی ئەمە زیاتر کاتێک کە تۆ دەچیتە نێو باس و خواسی هێنان و بردنی کامێرا لەسەر ئەو icon و figure ێکەوە تۆ دادناوە لە نێو After Effect دا کولۆی بڕۆی بە کامیرە کامیرە لە چیان angle ەوە لە بۆی بێتن وەروەها لەگەڵ کارکردن لە lighting لە After Effect دا. میم هەموو ئەو خەبسەیە کە کردمان تەنها لە بۆ ئەوە بوو کە تۆ بزانی سوود و قانجازی view چییە. هەروەها هەروەکو زانیمان کە لە 3D view pop بەم شێوەیە بوو، بەڵام لە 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 multi view یان لە multi view ی کامیرەش دەتوانی تۆ لە یەک کاتدا سەیری چەند گۆشەیەک بکەیت، دەتوانی بیکەیتەوە یەک گۆشەش. ئەمانە هەموو سوود و قانجازی تایبەتیان هەیە. جا ئازیزان خۆشەویستان وانەکەی ئەمڕۆمان لەم نوقتەیەدا stop ێکی لێ دەدەین و دێینە کۆتایی. like subscribe share comment نا هیچ مەکەن هیچم ناوێتن کاک میم ئیستیفادەی لێ بکەن و تەواو ئەوی در کێشە نییە هەر ئەوەیە کەوا تۆ ئێوە بتوانن وانەکان دووبارە بکەنەوە سوود و قازانج بە ئێوەی بەڕێز و خۆشەویست بگەێنێ تاوانەیەکی تر بەخوای گەورەتان ئەسپێرین خودا پشت و پەنای هەمیشەیی هەموو لایەکتان بێت و خواتان لەگەڵ.